لەگەڵ نزیکبوونەوە لە وەرزی بەهار و ماڵئاوایی کردن لە وەرزی زستان، جۆتیاران سەرقاڵی خزمەتکردنی ڕەزوباخ و بەروبوومە کشتوکاڵیەکانیان دەبن بۆ ئەوەی لە وەرزی پێگەیشتن بەرهەمەکەی بچننەوە. ئەم جۆتیارەش لە ئێستادا خەریکی ڕزبڕینە بۆ ئەوەی لە وەرزی بەهاردا گەشە بکات و بەرهەمێکی باشتری هەبێت. هەموو ساڵێ بیداتی مانگی سێ لە تقریبان دەی مانگی سێ بەولەوە وەختی بڕینی مێوە. بڕینی مێویش بەخۆی دوو جووری هەیە، دوو جوورە بڕین هەیە. هەندێک هەنا ئەو تاوانە کە دەبینن ئەوەنە زیاد دێلن لەبوو ئەوەی کە بەری زیاتر بداتن، مێوەکە زیاتر تری بداتن. هەر ساڵێ جارێکیش یان دوو ساڵ جارێکیش مێو کەم دێلنەوە ئەوانە بۆ ئەوەی مێو بەخۆی قوواتی بکات. چونکی ئەگەر چەند ساڵ لەسەر یەک ئەتو هەر قوواتی بدایە بەری کە زیاتر بەری پێوە بێت، ئەو مێوە یەواش یەواش خۆشک دەبیت نامێنیتن. هەرچەندە تەکنەلۆژیا پێشکەوتنی بەرچاوی بەخۆوە بینیوە و ئامێری پێشکەوتوو هەیە لە بواری کشتوکاڵ، بەڵام لە گوندی سیدکانی سەر بە قەزای سۆران تا ئێستاش گازۆت بۆ چێڵانی ڕەزوباخ بەکاردەهێنن. جۆتیار بۆ ئەوەی زەویەکەی بچێڵێ بە گازۆتەکانی نیر و ئامور و گاسن بەکاردەهێنێت. ئەم جۆتیارە دەڵێت ماوەی 12 ساڵە لە گوندی سیدکان ڕەزچێڵان بەگایەکانی دەکات و لەگەڵی ڕاهاتووە. دەڵێت ئەم کارە چێژی تایبەتی هەیە. ئەمە بوارە وەختی ڕەزچێڵان دەهات دەبی بە گازۆتی زۆتی بکەین. مەسەن ئەگەر نەیچێری ئەوە ترەکەی نییە، بەرهەمی نییە. بەس ئەگە بیچێری بەرهەمەکەی باشە، ترەکەی زۆر جوانە. بەس ئەگە نەیچێری ئەو ترێ چی هەند غەریب و ئەوە ناشخورێ. بەس ئەگە بچێری جوان بچێری و بنمێویکەی دوو دای زۆتکەی زۆر جوانە بی مەسەن بە گازوتی زارەشی چێری ئەگە جای زۆر تێ هاتۆ دەبی سەر و زارەشێری بچێرین و مەسەن ئەگە ڕەزیش زۆر لێک نێزیک بیت نابی زۆتکەی مەسەن نەوە ترێ لێ بیت وان ئەوە ئەو پۆخانە نیە گاخۆ لێ بدە ئەو پۆخەکەی هەمووی لێ ئەبییتەوە. کاری ئەم جۆتیارە ئەوەمان بیردەخاتەوە کە لە ڕابردوودا باب و باپیرانمان کارەکانیان بە کۆمەڵ و هەرەوەزی ئەنجام داوە، بەڵام لەگەڵ کۆچکردنی گوننشینەکان بۆ شارەکان و پێشکەوتنی تەکنەلۆژیا کاری هەرەوەزی بە تەواوی کاڵبۆتەوە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گوندی سیدکان، قەزای سۆران.